من هاتین کین ئازانن کین هیوردی لکن هاتین پۆلیسی خواردنین و بۆتان دێین با گشت لادا دا گەڕین بۆتان دەکەین پشکنین ناهێڵین خراب خۆر بن تا ساغو تەندروست بن کێک و نوقڵ و مەساسا وریایان بن هەناسا چاودێری خواردن دەکەین بۆستا ئازیز ئەوە نەخۆی کین ئازانن کین هیوردی لکن هاتین پۆلیسی خواردنین لەتەندروستی بەرپرسین لەتەندروستی بەرپرسین لەتەندروستی بەرپرسین تەندروستە؟ بەڵێ تەندروستە؟ بەڵێ بەڵێ زۆریش تەندروستە تەندروستە؟ بەڵێ تەندروستە؟ بەڵێ خواردنەکە زۆر تەندروستە کیوی؟ تەندروستە؟ مۆز؟ تەندروستە؟ شیرینی؟ نا نا هەرگیز تەندروست نیە شیلە؟ تەندروستە؟ مانگۆ؟ تەندروستە؟ ساردی؟ نا نا هەرگیز تەندروست نیە کین ئازانن کین هیوردی لکن هاتین پۆلیسی خواردنین لەتەندروستی بەرپرسین لەتەندروستی بەرپرسین لەتەندروستی بەرپرسین